لەسپێکی مانگی ڕەمەزاندا تیمەکانی بەڕێبراتی چاودێری بازرگانی سەر بەڕێبراتی گشتی بازرگانی وەزارەتی بازرگانی پیشسازی حکومەتی هەرێمی کوردستان بڵێ 9000 دەرچوونیان کردووە سەردانی ئەو شوێن و کۆگا و دوکانانیان کردووە کە بڵێ دوکانی بازرگانین لە ئەنجامدا 197 سەرپێچی دەستنیشان کردووە لە ئەنجامدا 33 شوێن داخراون و زیاتر لە 34 تۆن مادەی کلوپەلی ماوە بەسەرچوو دەستیان بەسەردا گرتووە کە بڵێ لە بەپێی شارەکان حەجمەکانیان جیاوازە تەنها لە شاری دهۆک زیاتر لە 21 تەنە لە شاری هەولێر 10 تەن و لە شاری سلێمان 2 تەن و لە ئیدارەی گەرمیانیش کەمتر لە تەنە کە کۆی گشتی دەکاتە.